شەرتی خەزوور نا، شەرتی ژنە. ئێرە مەنتەقەی باڵەکایەتییە، قەزوانی باشی لێیە، بەڵام قەزوانەکان برندن بە زەحمەتن. ئی وا ئاسان نییە کە خەڵک تێدەگا دەلێ دەچم بۆ قەزوانە زۆر بە زەحمەتە. هەموو دەست دەبیتە بەنیشت و ئەو شتانە. قەزوانەکەش هەندەک سۆرە هەندەک کەسکە، بەڵام ئەمە گەتە ناو توری دەکەین لەسە دارێ دێینە خوارێ لە خوارێ کە دات کوتا بەس شینەکەت لێ ئەبیتەوە سۆرەکە بە جێ خۆی ئەمینتەوە جا سورەکە ئینجی دەڕێژین ئەو قەزوانانەش نابی لە ناو توری بی چونکۆ لەبەرەوەی عەڵ دەبی هەمووی تەناو ستلێ ئەکەن یان بە تەنەکەی باشترە. ئێرە مەنتەقەی باڵەکایەتیە قەزوانی زۆر باشی لێیە من ساڵانە دێم ئێرە بۆ قەزوان خەڵکی زۆر دێتن بەڵام قەزوانی ئێرە زۆر کەسک نابی لەبەرئەوەی وەکەی باڵەکایەتی زۆر ساردە ئێستا قەزوانی لای گەرمێنێ کەسک دەبی بەڵام قەزوانی ئێرە کەسک نابی زۆر لەبەرئەوەی جەوەکەی ساردە باڵەکایەتی درەنگتر گەرما داتێ زووش سەرماش داتێ بۆیە کەسک نابی جا سورەکەی زیاترە سورەکەی بە کەڵک دێ بەڵام تەبی ئەوە بکەی زستانان کە دەی کۆڵێنی سۆر دەکەیوە ئیوا بە کەڵ دێ. ئەو قەزوانە ژلۆ زۆر شتی بەکار دێ هەم بۆ توزبیعی بەکار دێ دوسێ نەوعە توزبیعیشی لێ چاک دەبی توزبیعی سادە ئی سۆر قەزوان دەزانی. جا بۆ زۆر تش بەکار دێ. قەو قەزوانانەش ئەو دارەبانە بەنیشتی لێ چاک دەبی. دەبی ئەگەر هاوین دەهات بێی ئەو دارەبەندە تەق بدرێت بەنیشتی لێ دێ. ئەو بەنیشتەش بۆ زۆر تش بەکار دێ. کاکە دەبی وە داکوتی لەبەرەوەی سۆرکەکە لێ نەبیتەوە بەس شین لێ برێت لێکرێتەوە دەبی ئەو شینانە بەناو لێکە یان تەلی تەنەکە کردی ئەگەنا ناو تەلی هەموو هەڵ دەبێت. لە کۆتای مانگی نۆ ڕووەکەینە کوێستانەکانی باڵەکایەتی بۆ لێکردنەوەی قەسوان. جا هەریەکە دابەشە بیتە سەر دارەکی بۆ لێکردنەوەی قەسوان. قەسوان بۆ زۆر شت بەکاردێت، یەک لەوانە بۆ دەستبع دروستکردن، دوو ئەو قەسوانە گەورەی ئێستا ئەمە لێمان کردیتەوە بنەوش نییە ئی ئێستا لێمان کردیتەوە بۆ کوتان لە بەرەبەیانیاندا بەکاری دێنین بۆ خواردن لە مانگی شەشیشدا دێن دارەکان بریندارەکەین و بۆ ئەوەی شیلەی ئەو دارە کە ئەڕژێتە نا ئەو قوڕەکەی لێدەین لۆ بنێشت دروستکردن بەکاری دێنین. قەسوان زۆر سوودی هەیە سوودەکانیش بنێشت هەموومان ئەزانین بنێشت عیلاجێکە بۆ بنێشتی دارەبەن عیلاجێکە بۆ چارەسەری مەعیدە.